ڕاگری منداڵ بە هەڕەشە ناکرێت، کە ئەمەیانش بۆ منی مامۆستا زۆر گرنگە، بۆ تۆی مامۆستا کە سەیری ئەم بەرنامەکەی زۆر گرنگە. باسی ئەوە دەکا ئەڵێ لە قوتابخانەیەکی سلێمانی یاریدەدەر بووم، ئەڵێ سەرەتای ساڵ بوو پۆلی یەکم لابوو، یاری و خۆشی و سوعبەتمان دەکرد، ئەڵێ منداڵێکی جوان و قشتۆکەم هەبوو، سەیرم کرد زۆر حەزی لە قوتابخانە بوو و لە سەرەتای دەوامەوە بوو، چێژی هەبوو بۆ قوتابخانە، سۆزی هەبوو بۆ قوتابخانە، حەز و ئارەزوویەکی توای تیا بوو، ئەڵێ دوای دوو هەفتە سێ هەفتە سەیرم کرد ئەم منداڵە چۆن بڵێ بێتاقەت بوو، ناڕەحەت بوو، هەر جارە جارێ لە دەرزی دووەم یان سێیەم یان چوارەما ڕایەکرد و مەکتەبی بەجێهێشت. مامۆستا زەکیە دەڵێ زۆر عەجیب بوو، دوای ماوەی هەستم کرد دایک و باوک ئەیهێنێتەوە. مامۆستاکە ئەڵێ تەنانەت وای لێ دێ، ئەڵێ مامۆستا زەکیە ئەڵێ ڕۆژێک سەیرم کرد مامۆستایەک بە هەڵەداوان هات بۆ ئیدارە، وتی من ئەم منداڵە نایەڵێ دەرگاکە دابخەم، ئەم منداڵە بەم سەرمایە نایەڵێ دەرگاکە دابخەم، ئەم منداڵە مێشکی منی تەقانووە. ئەڵێ تەنانەت باوکی هات توڕە بوو وتی لێی دەن بیکوژن ناڕەحەتی کەن یانی ئەڵێ سینارۆیەک بوو کە بە چیرۆکەکە بە تەفسیلێک گێڕێتەوە هەموومان تێناگەشتین ئەم منداڵە کە ئەوەنە حەزی لە قوتابخانە بوو دایک و باوکێک ئەوەنە بە سۆز و بە عاتیفەن بۆی ئەیهێنن و ئەیبەن و مەزبووت منداڵ پێشتر عەیبی نەبوو مەکتەب هیچ کێشە بوو ئەم منداڵە ئاوا دروست بوو ئەڵێ ئەڕوا ئەچێتە تەفسیلی چیرۆکەکە و باسی ئەوە دەکات تەنانەت ئەڵێ بەڕێوبەرەکە گوێم لێ بوو کام جێگری بەڕێوبەرەکە بوو؟ ئەڵێ بەڕێوبەرەکە لە من گەورەتر بوو و پۆستی لە من گەورەتر بوو، ئەڵێ ئاوا هەڕەشەیەکی لێ کرد و چاوی لێ سوور کردەوە وتی ئەم جارە قوتابخانە بەجێ بێڵیت بەم دارە دارکاریت دەکەم، ئەڵێ دارەکەی ڕاوەشان و چاوی سوور کردەوە لە منداڵەکە، ئەڵێ منیش وەکوو پاساودانەوەیەک وەکوو دڵدانەوەیەک وەکوو بە وەکوو ئەڵێ بەڵانسێک بۆ وەزعەکە، ئەڵێ وتم نا نا ڕەوا عاقڵە، ڕەوا خۆی ناڕواتەوە دڵنیام باشە بێ و چاکە بێ و مەزبووتە بێ، ئەڵێ وەکوو من وەکوو مامۆستا زەکیە ئەم ئامۆژگاریم کرد و تۆزێ دەستم بە سەریا هێنا. ئەڵێ تەنانەت هەڵاتن بەردەوام بوو، دوای ماوەیەک تر مامۆستاکان بێزار بوون، بێتاقەت بوون و دایک و باوکیشی بێزار بوون، ناچار بوون ئەم منداڵە بگوازنەوە بۆ قوتابخانەیەکی تر. جا قسەکە ئەلێرایە کە ڕاگری منداڵ بە هەڕەشە ناکرێت، ئەلێرە چیرۆکەکە ئەیەوێ هەدەفەکەی خۆی بپێکێ مامۆستا زەکیە دەڵێ دوای ماوەیەکی زۆر ئینجا بۆم دەرکەوت کە دایکی منداڵەکەم بینی وتی مامۆستا زەکیە هەتا ئێستاش ڕەوا تۆی زۆر خۆشەوێ ئەڵێ بەس مامۆستا زەکیە لەو مەکتەبە باش و چاک بوو ئەڵێ دوای چەند ساڵێک دوو سێ ساڵێک ئینجا وتمان ڕەوا ئەی بۆ لەم مەکتەبە زۆر باش و چاکی بۆ لەو مەکتەبە ڕاکەی مناڵێکی یەکی ئیبتیدایی چوومە مامۆستایەک لە مامۆستاکان لەو دوو هەفتەی سەرەتای پۆلی یەکا ڕۆژێک ئەم بزێو بۆ هەڵساوە و دانیشتووانە هەڕەشەیەکی لێ کردو وتێتی ئەم جارە دەنگ دەنگ بکەیت و هەڵسیت لەو پەنجەرەوە فڕێتە دەمە خوارەوە. منداڵی شەش ساڵە دوای ئەوەی مامۆستاکە چووەتە دەرەوە ئا ئاوا چووەتە سەر پەنجەرەکە سەیرێکی خوارەوەی کردووە پێنج مەتر دە مەترە بزانە مەکتەبەکە دووقات بووە منداڵەکە ترس و خۆفێکی تیا دروست بووە ئەو ترس و خۆفە وای لێ کردووە بەبێ ئەوەی سیناریۆکە لە ئەخیرا کەشف بووە ئەمە بۆیە دەڵێن ڕاگری منداڵ بە هەڕەشە نابێت، دەبێت منداڵ بە قسەی خۆش پەروەردەی کەیت، ئەم چیرۆکە ئەوەی لێوە فێر دەبێت. ئێمە هەموومان نەمانزانی، منیش کە چیرۆکەم خوێندەوە تا ئەخیرێ نەمزانی ئەم منداڵە بۆ ڕاکا، سەبەب چییە؟ چونبەس ئەم مامۆستایە کە دەرزی دووەمی هەبێ ئەم منداڵە دەرزی دووەما ڕاکا وازانێ منداڵەکە قەناعەتێکی وایە ئەم مامۆستایە فڕێداتە خوارەوە. دەرزی چوارەمی هەبووبێ فڵان مامۆستا ئەم لە دەرزی چوارەما ڕای کردۆتەوە بۆ ماڵەوە. دەرزی پێنجەمی هەبووبێ ڕای کردۆتەوە بۆ ماڵەوە دەرزەکەی بەجێهێشتووە تەنانەت نەیهێشتووە نەیهێشتووە دەرگای پۆلەکە داخرێت، شەڕی بووە لەگەڵ تەلەبەکان و مامۆستاکانە بۆی ئەگەر مامۆستاکە هجومی بۆ برد ویستی بیفڕێیداتە خوارەوە هەوڵ بدات لە دەرگاکەوە ڕابکات و و تووشی کێشە نەبێت. کەواتە مەبەستمان لە چییە؟ ئەم چیرۆکەش مامۆستا کە دەیگێڕێتەوە کە چۆن ئێمە زۆر جار دایک، باوک، مامۆستا، خەڵکێک کە خۆمان بۆ نمونە بە دڵسجار وایە بە ناوی خاڵ و مامۆ کە دڵسۆزی منداڵێکین ئەچین بۆ ماڵێک خۆمان ناشرین ئەکەین بە حساب سەعاتێ دوو سەعات چوینە بۆ ماڵی خوشکێکمان یان برازایەکمان یان ماڵی مامێ یان خاڵێکمان چاو سورەکەی تۆ لە مناڵەکە وا وات لێکەم وا ئەتکوژم گوێچکەت لە بن دەرەکەم تۆ چوزانی منداڵێکی پێنج ساڵ شەش ساڵ ئەم ڕوداوە ئەم قسەیە کاریگەری لە سەر ناکات بۆیە مامۆستا زەکیە باسی ئەوەش دەکات دەڵێت بەڕاستی ئینجا هەستم کرد کە ئێمە زۆر جار دەبێ حیساب بۆ قسەکانمان بکەین. چیرۆکە.